دەڵێ چەپکە نێرگزی لە نێو گوڵاڵە سووران، دەڵێ چەپکە نێرگزی لە نێو گوڵاڵە سووران، جوانی وەک تۆم نەدیوە لە ئازادی و لە کووران، شێت و شەیدای جوانی تۆم مەر وەکو شێت و شووران، هەزار ماشەڵڵا خۆش بوو جێژوانی هۆمە و ژووران، شێر بم ئێستا زەلیل بووی کەتێ ماڵێ خەزووران، دوێنێ شەو لە داخی تۆ وەچی گورجی دەملووران، هەرچی کاک هەڵۆ دەیڵێ لانادەم لە دەستووران، بێ بەڵا بێ بڵند ڕەبی ئاگای لە تۆ بێ هەزار جار سەیدی نوورانە. ئەوە ماوەی 3 ساڵە ئاشنامە بە ناسینی، ئەگەر ڕۆژێ نەیبینم دەگێڕم ماتەمینی. هەر کەس دوودڵان لێک دەکا کوا ئیمانی کوا دینی، عیشقی ئێمە پیرۆزە وەکی مەم و زینی. خوایە بێبەری منەکەی لا تەماشا و بینینی، وەختە شێت و شەیدابم بۆ باڵای یاسەمینی. چەندی ساڵە عاشقم بە گۆشەی چاوی ژینی، خوایە ئەوەم لەگەڵ کەی ئەگەر ببمە هاوژینی. لام وایە ئەو دنیایە هی منم بە بەرینی، دەترسێم لە یەکمان کەن بە غەمباری و غەمگینی. بە زۆر بە پووشی بیمەن بە چاوی پڕ ئەسرینی، خوایە هەرچی بەدکارە خێر و خۆشی نەبینی. بۆ ئەڵۆ خۆشناوی سەر بەرز بێ لە ژینی، پایەدار بێ خوایە بۆ خۆی و کوڕەکانی، خوایە تاڵی نەبینی. لە چێیە سەرۆک خۆسەران دڵخۆش بێ لە ژینی، پایەدار بێ کاک ئەحمەد مەردی سەر ڕووی زەمینی. بۆ ئەمە سوور چییە بەندی بەندەی دەبینی، پایەدار بێ کاک جێگر خۆشحاڵم بە ناسینی، خۆشحاڵم بە ناسینی. بەسەر منی غەریبدا و بەسە ئەو هەموو پۆزە، شێوەک من تۆی خۆش دەوێ عیشقی تۆی لا پیرۆزە. تەنیا تۆم هەڵبژاردە لەناو ئەو هەموو هۆزە، پێم ناڵێی لە من زیاتر کێیە بۆ تۆ دڵسۆزە. ئەگەر ڕۆژێ نەدبینم فکر و هۆشم ئاڵۆزە، هەموو دنیا لە پێشم غێم و غوبار و تۆزە. هەزار ماشەڵڵا جوانم چەند جوان و قیت و قۆزە، لەبەراو گەرنەی نەمرم هێن زەردە دڵەی مۆزە. لەبەراو زولفەی نەمرم لەسەر شانی ئاڵۆزە، بۆنی هەناسەی خۆشە دەڵێ عەتری تیرۆزە. هەموو کاتم لەگەڵ تۆ جەژن و شادی و نەورۆزە، دەڕوا دەچێتە کانی لەسەر شانی تیرگۆزە. دەڵێ با کەس نەزانێ سەر ڕێم بەردە ئامۆزە، بەخوای مێردت پێ ناکەم سەر و ڕدێنت بۆزە. هەر پایەدار بێ زەمەن هەر وەکی بابی قۆزە، لە خزمەت کاک بەڵێنیم بۆی دەڵێم تۆزە تۆزە. ئاغای من کاک جێگرە چونکە بۆ من دڵسۆزە، بەندی عەمە سوورسیە با پێم نەڵێ بە پۆزە. شادی ئەحمەد خۆشناوی پیر بووم فکرم ئاڵۆزە، لەگەڵ بڵند عەلاقی وەک شێوی نەک هەرۆزە. ئەو چاوانەی ماچ دەکەم ئەو تاتۆیەی پیرۆزە. بەهاڕەی دەڵێی بایە، بە گرمەی دەڵێی هۆکە، بەین و بەین دەڵا جوانە، جوانی زاخۆ و دهۆکە. قەولم داوە بۆی بکڕم. بۆی دێنم گۆبەرۆکە زاقاوی لە بەستینەی نەرم و شلە وەک لۆکە باڵای عەتر و گوڵاوی ناو بازاڕی دەبۆکە زولفی چینی چەند جوانە هەر دەڵێی چڵە نۆکە ئەفزارانی بۆ شێت بووم کەوتە سەریان جنۆکە خودا بۆ خۆی دەزانێ دەڵێی بەفری ماکۆکە بژی خاڵە هیمدادم دەڵێی کوڕە سەرۆکە بە قوربانت بم هیمداد سەدام دەڵێی کڵۆکە ئەو چاوانت ماچ دەکەم ڕسمەژی من تاتۆکەم. هەزار ماشەڵا جوانە و دێو دەڕوا بە لەنجەولار باڵای بەرزە وەک چنار زولفی ڕەشە وەک ڕەشمار خۆم دەکەم بە قوربانی هەموو ڕۆژێ 50 جار هێندە مەجبوری تۆمە فرمێسکم بۆت دێتە خوار دڵدارم خۆشەویستم بۆچیم دەکەی گرفتار بە خەندەوە نیگام کە دنیام بۆ دەبتە بەهار هەموو دنیا لە پێشم دەبێتە گوڵ و گوڵزار شێت و نێوانەی تۆمە بۆچی وا دەکەی غەدار بۆچی جارێ ناپرسی لەمنی غەریب و غەمبار حەز دەکەم سەر نێمەوە نەمێنێت ناسەوار بەخوای دەعەسێمەوە گەر بچمە گۆڕ و مەزار لەسەر تۆ ئاشام کردیا لە گشت خزم و کەس و کار هیچێکیان نامدوێنن باب و داک و مام و خار هەر کەس لە تۆی لە من کرد بمری بە قەهری قەهار پایەدار بێ کاک ونس پایەدار بێ پایەدار لە شێ سەرۆک خۆسەر بازەفت بێ لە نەوار بۆ کاک ئەحمەد خۆشناوی بەو ناوانە دێمە خوار بەندی عەمە سوورچیە خودای بێتن ئاگادار لە شێ جێگر خۆشناو بە دوور بێ لە چاو و زار ئاگای لە بەڵێنی بێ خالقی پەروەردگار پایەدار بێ کاک بڵند بازەفت بێ لە نەوار چکەی هەڵۆ خۆشناویم با بمێنێ بۆ یادگار شێ دوژمن با هەڵۆیە نەیمێنێتن ئاسەوار نەیمێنێتن ئاسەوار.